خاتو عائشة جارك يعني أفرمي أي رسول إخوة أتوانم برسيارك اللي يبكم. أفرمي فرمي فرمو أفرمي أي بيغمري إخوة صلى الله عليه وسلم زور جار متابعة كردوة باوكم كخزوري توأكا أبو بكر الصديق عمري ري خطاب كخزور تاكات ينا كمان طبيعيت دانشتنا تا دوی ساکا رو کوم که سې کټر بلعم عثمان کري عفان كزاواته ديت ګو مالمن دانش نکو طبيعينيه بشر محياوه د دانش خود کو اكيته وا حز كم حكمتي ام دانش تو بزانم ام جوره دانش نو بوایه فرموده كلا صحيح مسلمهاتو بيغمري خاص لله عليه وسلم فرمي والله فريشتکان اسمان شرمكن لعثمان كوري عفان يتد من چون شرمي لي اناك مامەڵی خەزورە لەگەڵ زاواکەە باش؟ تو ئەو خای خۆشەویستان کەسێکی وەکو عسلمان و کوی ئەفان کە چوارە من کەسە مسلمانە بێت لەسەر دەستی ئەوبوو بکریڵ دق مسلمان بوو بۆ خۆتان باش دەزانن لە دەرسەکانی پێشوەبووم باس کردوون پیاوێک وەکو سروەت و سامان ناڵم دەڵەمەند بوو ئەڵێم میلیار لێر بووە یەچەک بووە لە بازرگگانانە هەرە دەوڵەمەەکانی شاریمەیننا. والله جاري وهبوه بو وي پیغمبري خواصل الله عليه وسلم موقفك محرج بدروز نبيه چکه لرو داري و وزع ين خرابوه یک جيشي كامل با خواردنو با اتفاق وزري بوش يا نوا همي داري کي خطوت استوي خو وي تويتي لستر شاني من جاري وهبوه ګراني رو كرده تشاري مدينه منوره کنتێنەری بازرگانیەکانی عوسمانی کوڕ ئەفان کە هاتۆتە مەدینە، زانانییانێ ئەو بابەتە زۆر گرانە لە مەدین ئافرۆشێ، چون دوقات و سێقات قازان ژیان ناوەتێ، فەرموویەتی مێن قازانجی زیاتر مەرگوتوە. کووتیان ئمەتەواوی ئەمە نوێنەرری هەوو بازرگانەکانی مەدیینەی. کاتێکە ئەگاتە شاری مەدینەی منەوەرە لە دەرکەوتری خۆرە ئەفەرمێ خویە تۆ بە شاهید بە. ئەو کاروانی ئەو هەموو بازرگانی کە هاتۆتە و داخ بۆ بە شاریمەدینەوە بەپارەی هەڵی خۆمە یەک دیناری نوە بەلا شتە زین بە سەر مدیینەیە بازرگانێک لەو ئاستەیەئترپییا غەمەری خخوااستە لە الله و ععليك وەوس لەم چۆن خۆشیینەوەێ بابەتەکە لەەوە دەریکەەنکە زاوا و خەزورە بابەتەکە عەقدە و ایمانە تەنانەت لە ف حیمەکەی کاتێک کە دەزەگرن بە سەر عوسمانی کوریعانە. ەمەری خواستە لەلاڵ لە سرلم تەواوی یا سای کراام کۆکاتەوە ئەفەرمی کێ پەیمانانی مەرگم لەگەڵ عادات بۆ ڕزگارکردنی ڕسلمانی کوراافان کاتێکەکە پەیانی مەرگە خە دەسی پێغمەری خاستوسلم دەی دوم نەفرەرمی ئام دەس دە بای عسممانی کوریفان خۆشەویستەکان ئەلو ئاستیا بووە توو خوی خۆشەویستان کێهەیە بازرگانێکی میلیار لێر لە نوێژێکی دوڕەکە ئااتیا خەتمی خورران کات. عثماني كري عفان سنة ذاك صحيح هم قرآني ختم كردو لا دور كعاتا قرآن قرآن أنا كي إس ياناين ما قر كي كوي كردوا جمعي كر أجرؤ نبوايا يستش بو بويا فصلوا بركاتك يا جرتوا بو عثماني كري عفان يعني من ناس أنا أم امبيا ونوراني تان بو باسكم اتي فريشته اسمان شرمي ليابكن لدد وانظفر مودا مش ديبهشتي بها بدري وتندين اياتها تو تخواروا كان لسر باسي قوري عثمان يقرع عفان كان سيري اسباب نزولها كان صحابي كان صحابه كان افرم او اياتها ما بس عثمان يقرع عفان اللي برو شايني خويدي بيغمره خواس الله عليه وسلم افرمك كتي تريش مبي وفاتك والله اذا بعثمان يقرع عفان برون سيري السيل جانا ما كان تن بناشرين شهيدي اكن شەوە خەوە بینێ، پ پێمەری خخوااست لەواالو و مەفەرمی سوێنێت تۆ ۆژۆکۆ لا ئێمەشکێنی و لە هەر لە حاڵی حیای خۆییان ڕۆژێکیان باننگ ک کافرمێ ئەی ڕیسمان گان. ئەم جنشینە دوای خۆم ئەکەوێتە دەستی تۆ لیباسێکی خیە بە کاڵای بەری تۆ یا دوراوە ئەگەر منافقاان و دوڕوەکان و کافران وستیان لەبەر داکەن تنازولیان بۆ نەکەی سەبر و ئارامەە بێ. کاتێککەەن لە ماڵەکەی خۆیان بە ڕۆژو و قورآنە خوێنێ، بشرتي السلامي شان ليكا ولامي دي شان اياتوا بلان بلانكا اونى بوردي دارا مجالي مجال تاني يا بكجره حتى خزانكي ايوة دفاعي يبكا شمشيره جاي لدسي خزاني پنجكان يفرن وبو الشوا هذا الشهيد كان كخو ابجو اكويت السر او اتيك افرمي فسيكفيكهم هم الله ويكي كتير يعني بس مش شركة واجت السر ورقي لا ورقي طاو وإنيش ياري كيب كان حتى يعني بس سري كان وياري بس كان يعني بوش شيء الشهيد يا كان اوا الصبر وآرام أم بيا واني خوايا أبا بن لقل أم دينيا او أوه من عارحة تشان لبرو خوش ويستانم لحالي حياتي خوات أنا كربروش مستري كان زور طبيعي ويقول والله اخوا خوش إيه. شی پێە ئەوێ ئەو شوێنە گەورەیە کە شاییان تەە فێردوسی علاە بتکە بەخوەنی بە عیباتەتەکان و نابیتە خاوەنی ئەبە و مسیبەتانە تاقیتەکاتەوە لەو زۆی ئارا ئارام گر بن لەەر مێنێتە دنیایەکان. بەڵێڕوسانی کوری عفان کە پێی ئەوترێ زین نوڕین لەبەرەوەی کە کچی دووەمی پغەمەری خخوایسە لە الله و عللیوەوس لە هێناوە.